7 ساڵ بەر لە ئێستە و لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا دانیشتوانی قەزای سەیدسادق لە پێناو دابینکردنی خزمەتگوزاری و گۆڕینی بەرپرسە کەمتەرخەمەکانی ئەو کاتەی شاردا خۆپیشاندانێکی جەماوەری بە بەشداری هەموو چین و توێژەکان بەڕێوەچوو. لە بری جێبەجێکردنی داواکارییەکان بە گولەی هێزە ئەمنییەکان وەڵامی خۆپیشاندەران درایەوە، لە ئەنجامدا گەنجێکی شارەکە بە ناوی بڕیار حەسەن شەهید کرا، کەسوکارەکەی نیگەرانن لە دوای 7 ساڵ بە سەر کوژرانی کوڕەکەیان هێشتا تۆمەتباران بە سزای خۆیان نەگەیەنراون. پەیامی 7 ساڵ لەمەو پێش دووبارە ئەکەینەوە کە بەداخەوە تا ئێستا ئەو پەیامەی ئێمە نەگەشتۆتە شوێنی مەبەست کە پەیامەکەمان لە چەند خاڵێکا خۆی بینێتەوە بە سەرەکی ترینیان بە سزا گەیاندنی کەیسی شەهید بڕیار بۆ ئەو بکوژانەی کە لە کەیسی شەهید بڕیارا بەشدار بوون و هەروەها ئەو تۆمەتبارانەی کە لە پشتی کەیسەکەوە بوون و هەروەها جێبەجێکردنی ئەو داواکاریانەی کە شەهید بڕیار و هاوڕێکانی هاتنە سەر شەقام. گەر خۆپیشاندانەکانی 2014 بۆ داواکردنی پڕۆژە خزمەتگوزاریەکان بوون، خۆپیشاندانەکانی 2020 بۆ نادادگەری و بڕینی مووچە و گوێپێنەدانی دەسەڵاتداران بوو بەرامبەر هاوڵاتیان. ئەگەر کاربەدەستان ئەو بەڵێنانەی خۆپیشاندەرانی ساڵی 2014 ی کە دابوویان جێبەجێیان بکردبا، ئەوا دوای 7 ساڵ دوو گەنجی تری شارەکە نەبوونە قوربانی داوا ڕەواکانی خۆیان و دانیشتوانی شارەکەیان. ئەو داواکاری و داخوازیانەی کە لەو ڕۆژە هەبوو دووقات و سێقات بۆتەوە. ئەو داخوازیانەی ئەو ڕۆژانە هەبوو ڕەنگە داخوازییەکی سەرەتایی بووبێت کە بۆ خزمەتگوزاری خەڵک ئەو کاتە هەر هێندەی پێویست بوایە، بەڵام ئێستا ئەو داخوازی و داواکاریانە، ئەو کەموکوڕیانە، ئەو خزمەتگوزاریانەی کە لە شارا هەیە سێ هێندە و چوار هێندە بۆتەوە کە خەڵک داوای ئەکا. بەداخەوە لە. ئەو زەمەنەی کە ڕابردووە حکومەت خۆی بەشێک بووە لە پشتخستن و پەڕاوێزخستنی ئەم شارە کە نەیتوانیوە کەمترین خزمەت بە ئەم شارە بگەیەنێ. داوای دامەزراندنیان کرد، داوای کۆمەڵە پێداویستی و خزمەتکردن بە شار دەکرا. دوای ئەوە شەهید بڕیار یەکێک بوو لەو شەهیدانەی کە بووە دەستی ڕەشی ئەم دەسەڵاتە بۆگەنەی کە هەمیشە بنیادنانی ستەمکاری و نادادی و کۆمەڵێ کاری نابەجێیە بۆ خۆی. خۆپیشاندانەکانی سەیدسادق لە ساڵی 2014 دا کە تێیدا گەنجێک شەهید کرا، لەو ساڵەدا بەڵێنێکی زۆر درا بە هاوڵاتیانی سەیدسادق کە پڕۆژەی زیاتری بۆ بکرێت، بەڵام تا ئێستا وە خۆی ماونەتەوە بەڵێنەکان هیچی جێبەجێ نەکراوە. سوەی محەمەد، کەناڵی پەیام، سەیدسادق.